ئوترێت ئەو گۆشتا بە تامە ئەو حیوانەیە هەندێک جارش دەڵێن نەخێری دەرەوە بەتام نییە ڕاستێکە لە چدا زۆرە گۆشتێک بەتامە وای ئەمە گۆشت خۆمان پێ بەتامە جێلێ خاوێن و باوێن دابەستی جێلێە بەڕاستی فێبرم ئەدی بەتەمای برێن نەخۆشی نەبیت حیوانی کوردەوارە خۆمان بێفرت فێرە ئالی کە چیز بەساغی دەداتێ زۆر خۆمانە داتێ یان گەرمی دەداتێ یان علەفی دەداتێ علەفی دەرەی دەداتێ بێ فرت فێرە یان ئاردی دەداتێ ئەگە هەبی یان پەلکە نانی لۆ دەکڕی ئەوە بێ فرت فێرە بنە پرۆتینی دەداتێ ئەگەر نەخۆش بی دەرزەچی لێ داگە نایێت ئیلازی لۆ ناکەن لە بەوەی گۆشتەکەی بەتامترە یالی چی خۆمانەوە بێگانە چیە ینی ئەو بێگانە چی دەدەنێ بۆ ئیمە بەتامترە ئێمە جۆی دەدەنێ بێگانە خوانی کەزانێت ئەمە خۆلوێن نداخۆ چی دەنێ پرۆتیندا عەلەبی تکەی دەدەنێ لە قاڵی دەدەنێ بەس ئێمە ساف زۆیە عەرەب هەزار سەر عەیوانیە دوو هەزاری هەیە مەڕ ئەوزەزاروی برسی و جقی دەدایە ئەمەڕی عەرەبی جق شێخوە ئەوانی لە دەرەوە دێت تەمەشای ڕنگ و ڕیان دەکەی گۆشتە پتەوە ئەوەعەیوانی سووریا بەعام یانی ئەگە کابراگەگە سی پێ چلۆ گۆستافیەبی دە چلۆ چوری هەیە کوردی خۆمانە و چوری نییە عەیوانی کوردی خۆمان نیتی پتەوە چوری نیە ئەم ڕەشە گۆشتە کاوری خۆمان وەڵای بەژنی قوربان گای خۆمان باشە سووری باش نییە هەموو ئێشتی ئەستورە ئێشتی ئەستورە ئێسک گۆشتی نەرمچی کم دەدا نەرمک نەرمکەکەیکم دەدا بەس گۆشتی خۆمان دابەستی ڕانی فورە سێ بەشی نەرمکە بەشەشی ئێسکە خۆمانەکەمیانمەڕ بزن ئای خۆمانە ئاێ وڵ ئەدی کوکاباچی خۆمانە ئەوە باشە لە پێشتاوتە لە پێشتاوت لە پێشتاوت بی حیوانەتی خاوێنی باوێن بی ئەگەر لە دەرە وردی ما خاوێنی باوێنە ماتو بری خاوێنی باوێن نیە بە ساک بی خۆمانە باشترە سەری خۆمانە خۆمانە گرانتە بێگانە هەزارترە وڵا لەوانە چلۆی هەزار ناری فەرق